هونەرمەند کامەران عومەر لە پەیامێکیدا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک باس لە نوێترین بەرهەمی خۆی ئەکات کە لە ماوەی داهاتوودا بڵاوێکاتەوە و بەرهەمە نوێیەکەی مەقامێکە لە هۆنراوەی شاعیر ساڵح بێچارە و هەروەها باس لەوە دەکات کە ماوەیەکە لە تۆڕە کۆمەڵایەتییەکان بێدەنگە و هیچ چالاکییەکی نییە و هۆکارەکەی ڕوون دەکاتەوە و پەیامێکیش ئاڕاستەی هەواداران و گوێگرانی ئەکات. لێم دەپرسن ماوەیەکە بۆ بێدەنگ و. هونەرمەند کامەران عومەر لە نوێترین بڵاوکراوەی خۆیدا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکی تایبەت بە خۆی، ئاماژەی بە بڵاوکردنەوەی یەکێک لە نوێترین بەرهەمەکانی خۆیدا کە ئەو هونەرمەندە بەنیازە لە داهاتوویەکی نزیکدا تۆماری بکات و هەر لەو بارەیەشەوە هونەرمەند کامەران عومەر پەیامێکی ئاراستەی هەوادارانی کردووە کە ئەمە دەقی پەیامەکەی ئەو هونەرمەندەیە. سڵاو لە هاوڕێیان و ئازیزان و هەوادارانی خۆشەویستم. وێڕای پیرۆزبایی ساڵی نوێ لە ئێوەی ئازیز، هیوادارم ساڵی نوێتان ساڵی خۆشبەختی و ئاسوودەیی هەموو لایەکتان بێ. ئازیزانم ئاشکرایە بەهۆی بارودۆخی تایبەتی و مەرگی دایکی ئازیزمانەوە زیاتر لە مانگێکە لە تۆڕە کۆمەڵایەتییەکان بێدەنگ و بێ چالاکیم. سەرلەنوێ سوپاسگوزاری خۆم بۆ تەواوی ئەو کەس و لایەن و دەزگا و دامەزراوانە دووبارە دەکەمەوە کە بە درێژایی ئەو ماوەیە لەگەڵمدا بوون و هاوخەممان بوون و جێیان نەهێشتین. بەڵام تەمەن دەڕوات و ژیان ناوەستێ. هەر بۆیە دوای ئەو ماوەیە لە بێدەنگیمان، ئێستا و لە سەرەتای ساڵی نوێدا ئەم مەقامە تایبەتە دەکەمە دیاری بۆ تەواوی ئازیزان و هەوادارانم. مەقامەکە شیعری هاوڕێی ئازیز مامۆستا ساڵح بێچارە بە هاوکاری هونەرمەندی ژەنیار کاکە ئارمان ئیسماعیل بەو ئومێدەی جێگەی ڕەزامەندی و شایەنی ئێوەی خۆشەویست بێت هاوکات پێشتان ڕادەگەیەنم کە لە ئایندەیەکی نزیکدا هەمان مەقام بە شێواز و کوالتیەکی باشتر تۆمار دەکەین و دەیکەنە دیاری بۆ ئێوەی ئازیز. من بڵێم چی کە کەسان.